قساکەین لەسەر ئەزموونی کاری خاتوونێکی بە سەلیقە لە بواری جل ڕێکخستن و لە بواری با بڵێن جل دوورینە خۆی باسی ئەوەمان بۆ کات کە ئەزموونە تا چەند سوودی هەبووە بۆی کە لە کۆمەڵگای ئێمە خزمەت بە پاراستنی جلوبەرگی کوردی بکات، قساکەین لەسەر ئەوەی کە بۆ نمونە زیاتر ئەمساڵ خواست لەسەر کام یەک لە ڕەنگەکان، کام یەک لە شێوازی دوورینەکان بووە و بۆی کە گوێ بگرین لە وتەی میوانەکەمان ئەڕۆینە لای خاتوونی بەڕێز سازگار باهیر کە بە هەمان شێوە ئاماژەم بۆ کرد لە بواری دروومان و هەروەها تا ڕادەیەکیش چنین و ڕێکخستنی جلە دەستێکی زۆر زۆر بەتوانای هەیە. خاتوو سازگار سڵاوی لێ بێت زۆر بەخێر بێیت. سپاس سڵاو لە ئێوەش. جا پێش ئەوەی باسی مۆدێلەکانی ئەمساڵ کەین من هەم دقەتی جلەکانی خۆتم دا هەم کۆمەڵێک لە قوماشەکان کە لێرە جلت پێ دووریوە زۆربەیان قوماشی کۆنن ئەم قوماشە کۆنانە هاتوونەتەوە زۆریش خواست لەسەری زۆرە. بەڵێ لە ئێستایا زۆر بابەتەکە خواستی خەڵکە بابەتەکان هەمووی باس لەوە کە خەڵکەکە داوای واکەن قوماشە کۆنەکان بێتەوە هەر لە مۆدێلەکانیش لە شێوازی دوورینە لە شێوازی ڕەنگەکانیش هەمووی مۆدێلە کۆنەکان باوی هاتۆتەوە زۆربەی شت بۆ نمونە قوماشی سورمە قوماشی مە زۆر زۆر باوی کە چەند ساڵێکی کۆن بڵێین ئێمە لە سەردەمی نەنکمانا ئەو بابەتانە هەبووە بۆ جلی سەرەوە لەبەریان کردووە بۆ جلی ژێریشەوە بۆ ئاوڵ کراس و ژێر کراس لەبەر کراوە ئێستا عەینەن شت باوی هاتۆتەوە. پوولەک بە هەمان شێوە وەکو پوولەکەش کەواکەی خۆی. زۆر زۆر باوێتی ئێستا ئەمساڵ باوی ئەم قوماشە پوولەکانەیە پوولەکە زۆر زۆر باوێتی وەکو ساڵانی پێشوو چنین باوی بوو ئیشی زەنگانە و بۆ نموونە نەقێم ئیشی نەقێم زۆر باو بوو بەڵام لە ئێستایە زۆر بای پولەکە ڕاستە هاتۆتەوە. ئەبینین لە کۆنا کە باسی ساڵانی پێشووترەکەین یانی ژنان بەردەوام بۆ بۆنەیەک جلی کوردیان لەبەر نەکردووە بەڵکو هەموو ڕۆژێ بەڵێ. جلی کوردیان لەبەر کرد بۆیە شێوازێکی تایبەتی خۆی هەبوو و پۆشتە بوو و بە بەڵێ. شێوازێک جلەکە دوورابوو کارچۆنێ جوڵە بکات و ماڵ پاکاتەوە مناڵ بەخێو بکات کێشەی نەبێ بەڵام بەداخەوە لە دوای ئەم چەند ساڵە جلی کوردی خەریک بوو شێوازەکەی تێگەچوو بەڵام بەڵێ. ئێستا ئەوە جێگەی دڵخۆشیە کە تۆ و چەند هاوڕێیەکی بەڕێزت جارێکی تر ئەڕۆنەوە سەر ئەو جلە سپاستەکەم شێخ. کوردیانە کە پەیوەستە بە ڕەسەنایەتی ئێمەوە و هەندێکیش لەو خانمانە جلانەی ماوە هەڵیگرتووە بەڵێ. لە ماڵەوە جارێکی تر ئەیهێنن کە ئێستا کچە گەنجەکانیش لەوانەیە وایە حەزیان لێی ڕاست بێت دەکەی. ئەمانە تا چەند جارێکی تر تۆ کاریان لەسەر ئەکەیتەوە؟ وەڵای من زۆر زۆر خۆم وەک خۆم ڕەغبەتم زۆر لەسەر ئەوەیە هەموو جارێ بە مشتەرێکانیشم ئەڵێم ئەڵێم شێوازی جلی کوردی تێک مەیەن چەند ساڵێ پێش ئێستا وەکو تۆ باست کرد مۆدێلەکانیان خەریک بوو ئەشێوان. هەر بۆ ژنانیش نا لە ی پیاوانیش هەن جلەکانمان زۆر بەڵێ. کات ئەو جلە جوانەی پیاوانیش هەبوو سادە و ساکار یانی بۆ نمونە بە پێی ناوچەکان جیاواز بوو بەڵام هەندێ شتیان لەسەر زیا کردبوو لە جلەکە دەرچوو یانی جلی کوردی هەستت نەبوو. هەست نەئەکرد جلی بەڵێ. کوردیە وەکو وابوو یانی بەعزێ کراس من خۆم بە خەڵکەکەشم وتووە ئەم فەتحەیان ئەکردە قۆڵی کراسەکانەوە ئێستا شوکر سوپاس بۆ خوا ئێستا ئەو مۆدێلە کۆن کۆنانە هاتۆتەوە لە دوورینیشا و هەم لە بابەتی قوماشیشا من یەکێکی وەک خۆم زۆر خۆشحاڵم کە ئێستا مۆدێلە کۆنەکان هاتۆتەوە باوی کۆڵوانە هاتۆتەوە باوی کەوای گیرفانار هاتۆتەوە مۆدێلی ئەوە ئەو کەوای گیرفانارانە زۆر قەیمین. گەنجەکانیش حەزیان لێیە لە گەنجەکانیش ئێستا کەوای حەزیان گرفاندا؟ لێیە ئێستا من خۆم چەند مەعمیلێکم هەیە داوایان لێ کردوومەتەوە کە ئەو کەوا گیرفانارانەیان بۆ بکەم وەکو ساڵانی زوو ژنە بە قایمە بە کۆنەکانمان ئەو چمکی فەقیانەکانیان ئەکردەوە گیرفانەکانیان ئێستا خۆم چەند تەڵەبێکی وام لایە کە خەڵکەکە داوای ئەوەیان کردووە ئەو کەوایانەیان بۆ بدوورم من زۆر زۆرم پێ خۆشە کە خەڵک بگەڕێتەوە جا بۆ ئەو تۆزێک مۆدێلانە. جلی با بڵێین جاران هەم هەرا و گەورە ئەدوورا بەڵێ. بۆ وەی کە بە قسەکەی سەرکۆ لە ئیش و کاریشا هەر بەردەست بێگومان. نەگرێ ئێستا ئەو مۆدێلە نوێیەکان کە جەنابیشت هەوڵەیەی هەر بە کوردانە و بە ڕەسەن دروستی بەڵێ. بکەی ئەمە تا چەند تۆ ئەمانە تیا ڕێکخستووەتەوە تیا کەڵکە لێ وەڵا بینیوە؟ من خۆم ناڵێم خۆم زۆرم حەز لێیە چەند جاریش یانی ڕەئی خەڵکەکەم گۆڕیوە کە مۆدێلێکیان ویستووە من وتومە ئەوە جوان نییە ئەو مۆدێلە با بگەڕێینەوە سەر کۆنە کوردەوارەکەی خۆمان ئێستا بۆ نمونە مۆدێلی کەوا و هێلەک هاتۆتەوە بە یەکەوە من خۆم زۆر زۆر لام جوانە وەختی خۆی کەوا لەبەر کراوە هێلەکیان لە ژێرەوە لەبەر کردووە شتێکی زۆر جوانە جا هەر ساڵانی زووش ڕەنگەکان ڕەنگەکانیان زۆر زۆر تێکەڵ کردووە زۆر جوان بووە ئێستا. ئەمساڵ باوی ئەوەیە یەعنی من پار و پێرار جلم دووریوە ڕێک تاقمێکم کە دووریوە یەک ڕەنگ بووە لای من تەنسیقی ئەوە و ئێستا ئەم سەردەمی ئیستا ئەم ساڵیش بۆ نەورۆز هەر وا باوە بێ ڕەنگەکان زۆر تێکەڵەکەن ئێستا بۆ نمونە ئێستا ئەو زەردە شینی لەگەڵ داناوە زۆر زۆر جوانە لە لای من شینیان بۆ کردووە ئەوە هێلەکی ئەو پرتەقاڵیەشی هەیە. ئەها هێلەکەکەش هێلەکەکەش هەوڵەدا تەنیا هێلەکەکە لە ڕەنگی گوڵی کەواکە بێ ئەگینا کراسەکەت بە تەواوەتی جیاوازە لە بەڵێ ڕەنگی ئەوان. وتم ئاوها جیاوازە ئەمە ڕ قوماشەکە لای خۆشم هەیە خۆم تەنسیقم بۆ کردووە بۆ خاوەنی ئەو جلە. بەس زۆر جوانە دەستت خۆش بێت. سپاست خاتوو ئەکەم. سازگار ئەمساڵ جیاوازتر لە ساڵەکانی تر ئەبینی کە ئەمساڵ مانگی پیرۆزی ڕەمەزان زووتر هاتە ناو وەرزی بەهارمانەوە بەڵێ. ئێستا ڕاستە لە وەرزی زستاناین بەڵام جموجۆڵێک کەوتۆتە خەڵکەوە لە ئێستەوە ئامادەکاریەکا و چەند ڕۆژە فریاکەوێ پێش مانگی ڕەمەزان بەڵێ. داواکاریەکان لای ئێوە چۆنە لە ئێستەوە؟ وەڵا سوپاس بۆ خوا ئەمساڵ من لە مانگی دوانزەوە مەعمیلەکانم هەر هاتوونەتەوانێ هەر هەم بە بۆنەی قوماشەکەوە کە وەک وتم لای خۆم هەموو قوماشێک بەردەستە لە مانگی دوانزەوە من هەر داواکاری لەسەر دوورمانم هەر هەبووە ئەم ساڵ جیا لە ساڵانی پێشوو زۆر زوو جلی کوردی باتەوە زۆر کەوتە جموجوڵە جلی کوردیە. ئێستا بینیم بۆ زۆرێک لە بۆنەکان گەنجانیش هەر زۆری لەبەرەکەن. بەڵێ ئێستا هەموو بۆنەکان تەنانەت من خۆم مەعمیلی وام هەیە هەر بۆ مناسەبەی میوانداری شەوانەش بڕوا یەت دەستێکی ئەڵێ وەڵا سازگار دەستێکی ناسکم بۆ بدورە حەزم لێیە ئەمشەو بە جلی کوردیەوە ئەچم یانی جلی کوردی وای لێ هاتۆتەوە سوپاس بۆ خوا کە زۆر زۆر بەرەو پێشچونێکی باشی هەیە. ئەم بەرزبوونەوەی نرخی دولارە کاری کردۆتە سەر بازاڕی ئێوەش؟ بەڵێ بەڵێ ئەرەوەڵا من لە ڕووی وەکو بابەتی هین بڵێین دوورین لە نرخی دوورینا من هیچ دەستکاری نرخم نەکردووە بەڵام وەکو بابەتی دوکانی قوماشەکەم لەوەیا زۆر زۆر تەئسیری کردووم. بەڵێ بەڵێ سوپاس بۆ خوا ئێستا ئەوە نزیکەی دوو ساڵە بێت لە ماڵ هاتوومەتە دەرەوە دوکانێکی خۆمم هەیە. هەر خۆت کارەکەی یان چەند کەسێکیشت لەگەڵە؟ وەڵا لە ئێستایا خانمێک لەگەڵ خۆما بە تایبەتی ئیش لەگەڵ خۆما ئەکا ئافرەتێکی کەشم لەگەڵایە ئەو ئیش لەسەر بابەتی حیجاب ئەکات. جا جوانیەکەی لەوە بوو سەرکەوتی زۆریش گرنگی هەیە بە قوماشە کۆنەکان بهێنێتەوە کۆمەڵێک لە قوماشەکان با بەیەکەوە سەرکەوە ئێمەش هەستین بچینە لای خاتوو سازگار خاتوو سازگارەکە جەنابیشت عەزێتێکت بێن بۆی کە کۆمەڵێک لەو دروومانانە، ئەو دوورینانە کە لێرە عەزێتت کێشاوە هێناوتە، خۆت نیشانمان بەی بڵێی ئەمانە ئەمە چۆن ئێستا ڕێکخستنی بۆ ئەمە بکەیت؟ ئەمە مۆدێلی زۆر کۆنە ئەم قوماشە وەختی خۆی ئەمە کراسی حەوڕەنگیان پێ وتووە قوماشەکەشی زۆر ئەمە جوانە. زۆر کۆن و ئێستا باوێتی لە وایە. ئێستا ئەمە زۆر سەردەمیانەیە ئێستا خەڵک حەزی لێیەتی. ئەوەیان چییە خاتوو سازگار چونکە پیاوانیش بۆ پشتێن بەکاری ئەمە ئەهێنن ئەمە ڕەنگەکانی قوماشی بەبێ جیاوازن. ئەمە قوماشی شاڵە ئەمیش بەڵێ. هەر هی کۆنە بەڵێ. ئێستا ئەمە ئەم قوماشە هەم لە بابەتی هێلەکە خەڵک بەکاری ئەهێنێ هەم بۆ کراس بەکاری ئەهێنێ ئەم ئەلێرەشا بە بۆ کەواش کەوا. دووریومە ڕاستە. خەڵک بۆ بۆ بەشی ژێر کراس و ئاڵ کراسیش ئێستا بەکاری ئەهێنێت ئەم قوماشە شاڵانە ئیستا باسی ئەو کراسەم کرد ئەمە هەموو جۆرە کەوایەکی سادەی بۆ بێت ئیستا بۆ نمونە ئەو کەوا مۆرە هی ئەم کراسەیە. سەرکۆ عەزێتە عەفو. کێشی ئەکرێ کەواتە ئەمە چونکە هەر یەکێک لە نەخشەکانی بەڵێ. خۆشی مۆر ئەگەر یارمەتیم بەی سازگار خان گیان ئەمە لەگەڵی زۆر جوانە ئێستا ئەم وایە؟ کەوایە هی ئەم کراسەیە ئەمە تەنسیقێکی زۆر جوانە ئەمە هەر هی ئەو کچەیە کە لەگەڵ خۆما ئیش ئەکا بۆم دووریوە. باشە دەستەکانت ئەمە بۆ خۆش نمونە بێت. کۆڵوانەشی ئەوێت یان ئەمە مەیلی؟ ئەوە ڕەغبەتی خەڵکەکەیە ئەوە هەر کەسەو ئەگەر خۆی حەزی لێ بێ بۆ بەس ئەمساڵ زۆر زۆر خواستی خەڵک لەسەر کۆڵوانە هەیە من خۆم کۆڵوانەش بابەتی کۆڵوانە زۆر دروست دەکەم چونکە هەر بۆ فرۆشتنەوە هەم لەسەر خواستی ئەمەیانە خەڵکەکەش ئەو خۆی ستار. بۆ نمونە ئەم برنجۆکانە باوی هاتۆتەوە و ئەم ئیتارانەی بۆ ئەکرێت ئەمە ئێستا زۆر زۆر باوە ئەمە بە هەموو ڕەنگەکانی جوانە لەگەڵ هەر جلێکا بتەوێ خۆت تەنسیقی باشە کەی. خاتوو سازگار ببورە سەحەر لەگەڵ ئەوەی جلەکان بەم شێوەیە ئەگونجێنی بەیەکەوە ئێستا کڵاوێکیشە بینی لێرە بەڵێ. لەگەڵ ئێکسسوارەکانا تۆ خۆت بۆیان ئەگونجێنی لەگەڵ جلەکانا یاخود چۆن؟ وەڵا خەڵک چونکە ئێستا هەیە. چۆن بۆ خۆتت گونجانوە یانی زۆر بەڵێ. کەس هەیە لەوانەیە لەگەڵ جلێکیا کۆمەڵێ شتی تر بگونجێ. خەڵک من هێشتا تا ئێستا لای خۆم من خۆم دروستی ناکەم بەڵام ئەو کڵاوە هەر دروستکردنی خۆمە ئەمە خۆم دروستم کردووە ئەمەش هەر مۆدیلی قەیمە ئەمە بەم. موروانە کراوە ئەمە مۆدێلێکی کۆنە لە کۆنا ئەم کرمەک و کڵاو شتە دروست کراوە. ئەم خشە خش و دەنگە دەنگەشی زۆر خۆشە تۆزێ ئەمە لەوانەیە بۆ بینم مایکەکەی ئێمە بێزارکەر بێ زۆر بەڵام جار لە کاتی خۆی زۆر ژنە خۆشە. پیرەکان بەڵێ. بەتەمەنەکان ئەمە چی پێڵێن بەمە خۆشە باسێکی ئەمە بکەی. کوانە هەر دەسماڵی ئەمە پێ ئەدرێ ئەڵێن بەسەر شانا ئەمە یان؟ ئەدرێ بەسەر شانا بەڵێ ئەمە با خۆم بۆتان هەر لەبەری بەکار کە بێنم. ئەزیەت کێشن تاقی کەیتەوە بە قوارەیە یا بە ئەمە ڕێکی بە بەر کردنە؟ ئەوەیان لەسەر یانی حەزی کەسەکەیە من خۆم ئەگەر زۆر جار بۆ هەموو جلەکانی خۆم بەکارم هێناوە کەمێک بە لاری دامناوە چونکە زۆر لە کۆنا ئەمە بە لاری دانراوە. هەر کڵاوەکەشیان وابزانم بە لاری دانا. کڵاوەکەشیان بە لاری جا بۆنی داناوە. مێخەکیشیان ڕۆژە ڕێکە. ئەها ئەی ئەو لە مێخەکەیان چەند جوان بوو. بەڵێ. وایە جا ئێستا ئەوە من هاتم ئا ئەم پرسیارە لە بەڕێزت کەم ڕێکخستنی ڕەنگی کۆڵوانە لەگەڵ جلا بێ بێ چۆن بێت؟ ڕێکخستنەکەش ئەوە ئەکەوێتە سەر خواستی کەسەکە ئێستا من ئەمە خۆم عەرزم کردبوو لە دوکانە ئەمە ئەو کۆڵوانە سوورەم بۆ بەکار هێنابوو ئەو سوورە لەگەڵیا جوانە ئێستا بۆ ئەوە. ئیتر ئەوەختە هێلکەکەت بۆ نەئەکرد یا هێلکەکەشی ئەویست؟ ئەوە ئەتوانێ لەو وەختە هێلەکەکە لەبەر نەکا ئەگەر زۆر قەرەباڵغ زۆر ئەبێت ڕەنگەکان زۆر تێکەڵ وایە؟ ئەبێت. باشە باسێکی چنین بکەین یانی لەسەر هێلەکان چنینت کردووە. بەڵێ ئەمە. پێشتر چۆن هەر خۆت ئەیکەی یان پێشتر شێوەکەی کێشی ئینجا دوای لەسەری بەردەوام بووبی؟ بە نیسبەتی هێلەکەکانەوە ئەگەر هەر. بۆشمان بەرز کەیتەوە بۆی ئەو کارە ئەم بکەین. هێلەکانە ئیشی دەستی چەند خانمێکە بەڵێ. کە یەن بە من ئەڵێن ئەگەر کەسێک خواستی لەسەر چنین هەبوو پێمان بڵێ. ئەو ئافرەتەشی کە لەگەڵمایە ئەو ئیشی چنینەکان ئەکات من ئەیدورم و ئەو ئەتوانێ ئیشی چنینەکانی خۆشت لەسەر بکا. هەر لە بواری چنینە من خۆم بەشداریت؟ یارمەتی ئەیەم لە تەنسیقی ڕەنگەکانا و لە شێوەی گوڵ و دیزاینی گوڵ و شتەکان ئەتوانین بە ڕەغبەتی هەردوو لامان. ئەڵێی لە مانگ زۆر خەڵک داواکاری هەیە گەر جلێکی ئێستا وەکو ئەوەی ئەمە کە بەیەکەوە هەمووی گونجاندووە چەنی پێ ئەچێ بۆ تەواو بوونی؟ بۆ تەواو بوون ئەتوانم بڵێم لەوانچی ئەگەر کارێکی زۆر بە پەلەم بۆ هاتبێ لە ماوەی سعات و نێو دوو سعاتە تەواوم ئەی کردبێ. زۆر باشە. وەکو وەعدت وەعدت چۆنە سازگار خان؟ وەڵایی لە وەعدا زۆر زۆر باشم ئیشەڵا ئێستا مەعمیلەکانم ئەمبیننەوە زۆر دەقیقم لە کاتە. ئەی دەستت خۆش زۆر بێت. حەزم لەوەیە کە سەعات چەنت بە شەخسە وت، ڕۆژی چەنت پێ وت، بڕوا بکە ئەگەر جاری وا هەبووە شەو سەعات یەک و نیو دوو لە دوکان وایە ئێوە ڕۆشتوومەتەوانێ. بەتایبەت پێمان بێ بەرە جەژنان و بەڵێ لە لە کاتی وەختی بۆنەکانا نەورۆزا زۆر. لە وەختی زۆرتری من کە لۆدێکی زۆرم لەسەر ئەبێ لە کاتی نەورۆزایە. ڕاستە بەشداری کردن ئێستا بینی چەندین گروپ و ڕێکخراو پەیا بوون لەوانەیە زۆر جار ئەمەش دەرفەتێک بێ بۆ تۆ کە خەڵک شتەکانت بناسێنێ لەگەڵ هیچیانا بەشداریو کردووە بتوانی شتەکانت لێ نمایش بکەیت؟ وەڵای تا ئێستا ئەوەم نەکردووە نەکردووە. نەوەڵا تا ئێستا بەشداریم لە هیچ لەو بابەتانەیا نەکردووە بەس ئیشەڵا هەوڵەیەم لەمەودوا زیاتر دەرکەوم و شتەکانم ئیشەڵا بە خەڵک بناسێنم. ئیشەڵا وابێ جا ئەم قوماشە با بگەڕێینەوە سەر قوماشەکان ئا ئەمەیان زۆر زۆر سەرنج ڕاکێشە وایە ئەمە هەر دەستوری قوماشی کۆنە؟ ئەوەش دەستوری قوماشی کۆنە بەڵێ. ئا ئەم قوماشانە کە ڕەنگیان زۆر تیایە تۆزێک ڕێکخستنیان زەحمەتتریشە وایە؟ زۆر ئەبێ زۆر زەحمەتە بە بێ ئەوە. وریاییۆ ڕەنگی بۆ هەڵبژێری ئێستا ئەمە بۆ نمونە هێلک و کۆڵوانە یان کەواکەی چۆن ڕێکەخەیت؟ ئەمە کەواکەی کاربۆنیە بەس فریا نەکەوتم کەواکەی بۆ تەواو کەم بەس ئەمە لەگەڵ کۆڵوانەی برنجۆکی زەردا ئەتوانێ بەکاری بێنێ ئەلەم زەردەکەشی دانابوو بەس وەڵا بۆم نەگونجا ئەمڕۆ نەمتوانی بێنم ئەمە لە کەوای شینی هەیە خۆی کەوایەکی کاربۆنیم بۆ کردووە خاتوونێک هەر لای خۆم هەڵی بژارد ئەویش هەر خۆم دیزاینم بۆ کرد بە و پێی خۆم. پێویست قوماشی باش هەیە کە ئێوە پێویستتان نەبێت لە دەرەوە بۆتان بێنن یانی لای خۆمان هەموو جۆرە قوماشەکان هەیە؟ بەڵێ ئێستا من زۆربەی قوماشەکان لە هەولێر داوام کردووە لەوێ بۆتان لە هێنن. هەولێرەوە بۆم هاتووە باش. زۆربەی ئیشی دوکانەکەم قوماشی دوکانەکەم لە هی هەولێرەوە بۆم هاتووە بەس لە ناو سلێمانیشا هەر سوپاس بۆ خوا قوماش زۆر زۆر هەیە بەس بەهۆی ئەم نرخی دۆلارەکەو ئێستا لە ئێستا زۆر زۆر گران بۆ قوماش. باشە ئێستا لەوانەیە لە خۆت لەسەر کۆنە جوانانە ئیشەکەی لەوانەیە لە ڕووی قیاساتەوە تۆزێ جیاوازی هەبێ ئەگەر بۆ جەنابتی بێنن چاککردن وانە ئەکرێ لەو جلە کوردیانەیە؟ لە مۆدێلی کۆنەکانە؟ بەڵێ. بەڵێ ئێستا لەم هەفتەی پێشووە دەستێ جلم بۆ هاو کە هی کۆن بوو ئافرەتێ هێناویت هی دایکی بوو بەڵام لە کۆنا جل ئەوەنە درێژ نەدووراوە چونکە پێڵاوی زۆر بەرز لە پێ نەکراوە کە ئێستا کچەکانیان ئەیهێننەوە بۆیان کورتە. لەوەیا ناتوانین دەستکاری کەین ئەگەر قارسێکی زۆری هەبێ ئەتوانم گەر قارسەکەی کەم بێت ناتوانم وەکو لە ڕووی قیاسەوە ئیحتیمال هەیە بتوانم لە پانی و تەسکیا دەستکاری کەم بەس لە باڵاکەیا تۆزێ ئەوە کێشەی ئەوەمان هەیە. مەگەر بە کەواکە دەبریکەی نا؟ ناڵێم کەواکە ئەبێت دەستکاری کەینەوە گەر قارسی زۆر بێت. کەواکە کراس دەستکاری ناکرێت چونکە ناڵێم لە وەختی خۆیا جلەکان کورد دووراون یانی پڕ بە باڵای خەڵکەکە ئێستا وا نیە ئێستا خەڵک حەزەکا پێڵاوی بەرز لە پێ ئەکا و جلەکەشی هەر لە عەرزا بێ. ئینجا مەگەر بۆنەیەکی تایبەت لە کاتی بێت کەمتر هاتوچۆی پێوە ناکا؟ بەڵێ بەڵێ وەکو ئەگەر ڕۆژێک وا بێ. ناتوان زۆر جار خۆیانی لەگەڵا بگونجێنێ ژنان لە ئێستا هەقیان نیە هەموو بەخوا زۆر کاتێک زەحمەتە ئەی چون بۆ ئەوەنە مناڵیشان بەخێوە نا کردوە. نا جلەکانیان مەبەستم جلی کورت بووە. ئێستایە ئا بەڵێ مەبەستم بەڵێ. جلی ئێستایە. بەڵێ. جلی ئەو کاتە بە قەولی تۆ زۆر بۆ ئەوە دووریاوە کە ڕاستە. خاتوونەکان هەر چالاکیەکانیشان بە وانەوە ئەنجام بەن بەڵام ئێستا ئیتر وایە کە وەڵا تەنیا ئاخر بۆ ناڵێم بۆیە وا تایبەتە. ئەڵێم ئەڵێم چونکە لە کۆنا کورد دووریویانە وایە. ڕاستە. پڕ بە قاڵبی دەستەکانە خۆیان. خۆش بێ بژی سازگار زۆر دەستت خان سپاس خۆش بێ مەمنوون خاتوون. بۆ بەخۆربان. ئامادە سپاس. خۆش بوونت بیا جا خوا. ئەگەر بە کورتی پێشمان بڵێی لەم بوارەی خۆتا بەتەمای چیتر بکەی چۆن بەرفراوانی بکەی ئیشەکەت بیرۆکەکەت؟ وەڵای من لەم بوارە خۆم وەکو لیای خۆمە جلی کوردی من هەموو بابەتێکی کە ئەدورم بەس جلی کوردی بە تایبەتی زۆر زۆر حەزێکی خۆمە نوێگەری تیا بکەم بەس بە لەسەر مۆدێلە کۆنەکان بڕۆینەوە بەس بە شێوازێکی جوانتر بکەین بەڵام وەکو حەزێکی خۆم حەزەکەم زیاتر پەرە بە ئیشی قوماشەکەش بەم و هەم خەیاتێکەش حەزم لێیە ئەگەر خوا یارمەتی با لەم بوارە چەند کەسێک ئەگەر کارەکەم بەرەو پێشتر بڕوا چەند کەسانێکی کە وەکو هەلی کاریان بۆ بڕەخسێن چەند کەسێکی کە ئافرەتی کە زۆرە یەن بۆ لام ئەڵێن پێویستت بە خەیات هەیە، پێویستت بە کارمەندە، حەزەکەم لەم بوارەیا چەند خەڵکێکی کە لەگەڵ خۆمان بخەمە سەر ئێمەش بە ئێوە. هیوای مادام تۆش ئەو نیازە پاکەت هەیە کە سپاس خەڵکانێکی تر دەکەم کار بکا بژی. لەگەڵ تۆیا بە هیوای سەرکەوتن بژی بە سپاس بۆ ساغەوە ئامادە سپاس بوونت بۆ زۆر ئێوە زۆر خۆشحاڵ دەستان بووین خۆش بێ زۆر بەخێر بێیت سپاس بۆ سەرچاوە ئێوەش دەستان بەخێر خۆش بێیت. بێ.